همکاری بکەین لە لەو سەرمەنیی بەدەست هاتووە بۆ شەهیدەکان و بەرخودانی ئێوە و بەرخودانی گەلی ئێمە بکەینە بەرخودانێکی ملی و خەمت خۆی خاوێنداریەتی بکات. بۆیە بە هەموومان دەقیق وەخوێزێک و شەهیدانی کۆڵایەنی ئێمە لە بەرامبەر شکستی تیۆریزم ئاسۆزین و دوورگیانیان بەڵام خۆشبەختانە وەک هەمیشە بە هەوڵ و بەرخودانی گەلەکەمان بە ئیرادە و شکۆی گەلەکەمان تواندرا نەک هەر ئەو پلانگیاوێ شکست پێ بهێنرێ بگرە بە خوێنی ئاڵی 121 کارمەند و شەڕوانی پۆڵاییمی گەلەکەمان تواندرا شکست بەو پلانگیاوێ بهێنرێ و تواندرا دەستکەوتێکی تر مێژوویەکی تازەتر بۆ گەلی ئێمە لە ڕۆژئاوای کوردستان بەگشتی و گەلی ئێمەمان بەتایبەت فەراهەم بێت. ئەمڕۆ ئێمە لەگەڵ ئەم هەڤاڵ و کەساتی و بەڕێزانە هاتووین بۆ ئێرە بۆ ئەوەی بەشداری بکەین لە خاوەنداریەتی کردنی ئەم سەرکەوتنە گەورەی لە ڕۆژئاوای کوردستان بەدەست هاتووە کە پێمان وایە ئەم سەرکەوتنە هەرفەنێ سەرکەوتن نییە بۆ گەلی ئێمە بەتای ئەوەی سەرکەوتنی مەدەنیەتە بەسەر تروریزم، بەتای ئەوەی سەرکەوتنی دیموکراتیەتە بەسەر فاشیەتدا، بەتای ئەوەی سەرکەوتنی تەواوی گەلانی ئازادیخوازی ناوچەکەیە لە بەرامبەر باهۆزی شەڕانگێزی و تروریزمی نیو. لای خواکەم بکن ئەم بەرجەوەندی خەلکی خواکەبوو بەرجەوەندی خەلکی مەلچێن دەرێ کورد چت غوازێلمە ئەو شەهیدانا چلمە دغوازێ چ بو یعنی بەڕاستی ئینسانێکی رول کەن بوو شەهید کەوتویە و خەلکی کۆبانی خواستنە بسوتنیژیوە ڕووی لکەن بووە مانێ چی ئەوە سۆزی کوردانە کۆبانی و شەهیدێ ده هەزار شەهید بەڕاستی لەگەل ئەو سۆزی بوون و خونی خۆی جودا ئەم کورد داوامە ئەوە وەک پەیەدە دەبێ کورد چن مێژی دەبێ برا ببێ دەبێ کورد ئینە نەتەوەی خۆی دەرکردێ ئینە بەحسی نەتەوەی بکە یعنی حزبیەت دەینە لایەکی قەید ناکێ چ دەبێ برا ببێ چ حزبێک ببی برا ببی لێ مێژیەکی نەتەوەی لایمە دروست شکر ڕەحمێ دوژمن تەنە ناو داعشا ئەگەر بەربە 5000 داعش لە کۆبانێ لوقامیش لێ و لەو شونانە نەدماوە بخێر هاتم سەر جاوان و شەهید شەهیدێ و هەمیانم سەر جاوان جەرکی بخێر هاتم سەر جاوان بەڕاستی سەرۆکی هەرێمێک بێ و ئەو هەموو قوربانیەی دابێتن بە فیتوێکی ئەردۆغان بگاتە تورکیا جێگەی نیگەرانیمانە وەکو هاوڵاتیە وەکو خەڵکی باشوور ئیتر داوای سەرکەوتنتان بۆ دەخوازم و سوپاس.